وەک ئەوەی لە حاڵی خۆی زۆر بێزار بێت، چاوی کامێراکە لادەدات و دەمانخاتە سەر قوربانییەک کە هاوڕەگەزی خۆیەتی. ئەم سەگە بێخاوەنەیە و ئۆتۆمبێل لێی داوە. ڕۆژانە بە سەدان سەگی بێخاوەن لەسەر شەقامەکانی سلێمانی دەبینرێن و ڕەنگە هەندێکیان هەڵگری نەخۆشیە گوازراوەکانیش بن. ئێرە پارکی ئازادییە، ڕۆژانە سەدان کەس بۆ بەسەربردنی کات سەردانی دەکەن، بەڵام پارکەکە بووەتە شوێنی کۆبوونەوەی ژمارەیەکی زۆر سەگ و هاوڵاتیانیش ترسیان هەیە کە پەلاماریان بدەن. ڕێژەیان زۆر زۆرە عادەتەن بەیانیان یان شەوان زیاتر پەیابن و برسیەبن و بە خەڵکە ئاوەڕێن دوای نەفەرەکەون بە دایمی دوای نەفەرەکەون ئێستا ئەو حاڵەتی ئەم بەیانە خۆشتان بینیتان بە خەڵکە ئاوەڕن و دوای سیاراکەون و چەند کەڕەتێکیش هێرشیان کردووە سەر خەڵک و بە خەڵکاوەڕان و تا لە ماوەی پێشووە ئەم دوکانارانە فریای مناڵەکەوتن گەلە کۆمیان لە مناڵەیە بوو بەیانی زوو بوو تەلەبە بوو. شارەوانی سلێمانی بۆ چارەسەرکردنی دیاردەی سەگە بێخاوەنەکان لەگەڵ ڕێکخراوێک ڕێککەوتووە کە لە ماوەی 6 مانگدا 100 سەگ نەزۆک بکەن و توانیویشیانە لە ماوەی ڕابردوودا 25 سەگ نەزۆک بکەن. تەنها بە ڕێکخراوەکان ئەم کارە ناڕوا بەڕێوە، بەڵکو پێویستەکە لە لایەن دەزگا پەیوەندیدارەکانی حکومەتەوە، هەروەها پارێزگاری سلێمانی و قایمقامیەتی سلێمانیش بێنە سەر خەت بۆ ئەو مەبەستە و بتوانن هاوکاری ئەو ڕێکخراوانە بکەن و شارەوانیش ئەوەی پێی بکرێ ئەتوانێ هاوکاریان بکا. بەڵام ئەم ئەرکە بە تەنیا ئەرکی شارەوانی نییە، بەڵکو هەموو دەزگا پەیوەندیدارەکانە لە بەیتەڕێ و لە قایمقامیەت و لە ئەو کەسانەی کە ئاژەڵ دۆستن ئەتوانن هاوکاری بکەن. هۆبەی ڤێتێرنەری سلێمانی تا ساڵی 2019 بە دەرمان سەگەکانی سەر شەقامی کوشتووە، لە ئێستاشدا داوا دەکەن لە ڕێگەی نەزۆککردن و داڵدەدانی سەگەکان لە پەناگەیەکدا دیاردەکە کۆنترۆڵ بکرێت. هەم لە ڕووی تەندروستیشەوانێ مەترسیەکی هەیە بۆ سەر گیانی هاوڵاتیان چونکە چەنەها نەخۆشی هەیە هاوبەش لە بینی ئاژەڵ بە عامەتن با بڵین سەگیشە لە نێوان مرۆڤ یان لە نێوان مرۆڤ و سەگە هەر لە نەخۆشیە ڤایرۆسیەکانەوە نەخۆشی بەکتریمان هەیە مشەخۆرەکانمان هەیە و یەکێک لەو نەخۆشیانەی کە مەترسیەکی زۆری هەیە نەخۆشی هاریە کە لە سەگی توش بۆ گوازرێتەوە بۆ مرۆڤ لە ماوەی چەند ڕۆژێکیشا با بڵێین مرۆڤی تووشبوو ئەمرێت. ڕێکخراوەکانی بواری پاراستنی ژینگە و ئاژەڵ بۆ چارەسەرکردنی دیاردەکە پڕۆژە یاسایەکیان داوەتە پەرلەمانی کوردستان و هێشتا پەسەند نەکراوە. یەکەم، هەموو جۆرە کوشتن و دەستدرێژییەک بۆ ئەو ئاژەڵانە قەدەغە کراوە، هەم سزای حەپسکردنی تیایە و هەم سزای مادیشی بۆ دانراوە کە هیچ کەسێک ناتوانێت لەژێر هیچ پاساوێکا دەستدرێژی و کوشتن بەرامبەر ئەو ئاژەڵانە بکا و لە هەمان کاتا حکومەت ئەرکدارەکا بە دروستکردنی پەناگە لە ناو پارێزگاکانا بۆ کۆکردنەوەی سەرجەم ئەو ئاژەڵانەی کە بێ پەناگەن، مەبەستمان لە بێ پەناگە سەگ، گوێدرێژ، پشیلەیە، بۆ ئەوەی لە ناو ئەم پەناگانە کۆبکرێنەوە و ڕێگە بگیرێت لە زاوزێکردنیان لە ڕێگەی ئەنجامدانی نەشتەرگەرییەوە. سەگی بێخاوەن لە زۆربەی گەڕەک و شەقامەکانی هەرێمی کوردستاندا دەبینرێت و تا ئێستا حکوومەتی هەرێم هەنگاوی کرداری نەناوە بۆ دۆزینەوەی چارەسەر و بنەبڕکردنی ئەو دیاردەیە. ئیحسان سابیر، ئێن ئاڕ تی، سلێمانی.